ئا پیوەستبوون بە دەقەکانی قآن و سننت هیچ گرفتێک بۆ تازەگەری و نوێخوازی و داهێنان دروستەکە ئاادینێکی وەستا و چۆن کارلێک لە ژینێکی گۆڕاوکا لەگەڵ پەیوەستبوون بە نەقلڵ چۆن مامەە لەگەڵ عقلدا بکەین و لەم نێوەندەشدا چۆن لە دڵ حاڵی ببین ئایا لە ئێستادا مسلمانان و ئیسلامیەکان بە شێوەیەشی گشتی لە قەیرانانی ئیماندان یان قیرانی سیاست پرسیارانەوچەند پرسیارێکی ترر دوای ناسانەوەی میوانەکە بە ئوەی ئازیز و خۆشەویزین و خزمەتتان بینەرمان. عەلیبا پیر وتمان ماماخ ناسرا و بە مامۆستا علی باپیر ساڵی 196 لە دەڤی پش دەر و بتێن لەدایک بووە هەر لە منداڵی ەوە خولیای خوێندنەوەی هەبووە و نووسین بووەە کاری سەتایی و دەسپێکی کاری اسلامی. لە ساڵەکانی هەشتادا لە پرۆژەی کاری ئسلامیدا کاریگەریەکی بەرچاوی هەبووە و لەبەر ئەو کاریگەریت چندندین بەرپرسسیارەتی و پۆست و پلی باڵایی لەنێو بزوتنەوەی ئیسلامی ئەو کات پێراوە خاوەنیچەندین نووسین و بڵاوکراوەیە لە بوارەکانی عقدە و تەفسیر و فکری ئسلامی خاوەنی دید و جیان بینی تایبەتی خۆەتی لەسەر زۆر بابەتی هەنوکەی و تێزە ئیسلامیەکان. ئێستا ئەمیری کۆمەڵی ئیسلامە لە باشووری کوردستان. بەناوی خوای بەخشدەی مهرەبان بینەرانی بە ڕێز و خوشەویست سلاوی خوای گەورەتان لێبێ ئەم کاتەوە هەموو کاتێکتان پربێت لە خێرو و خۆشی خۆم بە خوشحالەزانم کە لە زیجیرە باسێکدا لەگەڵ بەڕێز و خوشەویست جنابی مامەسااعی باپیر ئەمیری کۆمەڕی اسلامی بای ئازیز و خۆشەویست گەیشتمەوە لە ئال الق دو و هەما بۆ قسەکردن لەسەرتەەوە و باەتیشی گرنگ و هەستارکە ئەویش ڕۆڵی قورآن و سەتە لە ئێستایی کار و پروژهی ئیسلامیدا چۆن دەتوانین بە پشبستن بە دق پیرۆزەکانی قآ ووسونەت کەکو سوود لە ئێستا وەربگرین لەم دنیا تەکنەلژی وپڕل لە داهێنانەیەدا چۆن ئەتوانین کارلێک لەگەڵ دق پیرۆزەکانی قآن و سونەتە دروست بکەین ئایا بەکارهێنانی عقلوە کاراکردنی هۆشمننددی لای هزری مسلمان هیچ گرفتێک لەگەڵ د کتاباني قران او سنت ادرسکا به شويشي غشتي مانه امپرسيارانه له زاري بريز جنابي امام صالحي باپير اميركوم اسلامي وبسين بو ي زور بګرمي بنويستافي برنامه وي بريز خوشويسته و بګرمي بخيراتني كينو صفاسه كينبو درفتي كه بو رخصان دين كلا القيدهما بتاني له خدمت يا نبي زور صفاس ما مساب اومدون صفاس بو ايواز بخير بين كاي ويلت صفاس ما مساګا اگر امهر له وسره تا يم امام صاحب چينه ناو برنامه كوا په مر خوشه زۆر بەڕاشەوەەباز لە و بکینکە ئێستا ئەگەر جۆرێک لە قوبڵکردنی ئاین پیرۆزی ئیسلام نەبێ بەهۆی ئەویەکە هەندێک پیان ویەکە تا عروزی زۆر گەورەی لە نێوانی تازەگەری و ئێستا و رابردووا هەیە بۆ ئێستا پیان وایەکە ئیسلام یان دەقە پیرۆزەکان تا عروزی گەوریان لەگەڵ داهێنان و نێخوازی هەیە بسم لە ڕحمان ڕح مە الحمول للله وصلى الله تعالى وسلم بارك على رسول الله محمد وآله المهتدين بهده زوجر كباسي آين دكري وباسي دقكاني آين دكري بقشتي ذكرى دكري آه من لكتابي توجمي إسلامي وعلماني وخالها وباشو جاوزة كاني عند باسم كردوه أو آه خلق توشي هليجي آه ځاره وشي دین کبه کوردی به عرب به عین ترجمهکراوته او په فارسی شر به عین وشي دین کوشي شي عربیه لسمانی عربی دا وشي دین په معنای برنامه ی ژوند دی او برنامه ی ژوند شي خوان اردویتی شي بشر ودیه نه به که اخواش ناردیتی شي دسکاری کرا به او ټیک درابه وەکوو یهەهودێت و نەسلانیەت و هەموو ئەو بەرنامەنی کە خۆیان نەسەبی خویان دەبنەوە و سەرخوا و ئاسمانوەچ بە سەلامەتی مابێتەوە کە ئیسلامە واتە و شەی دین کە گشتی بەکار دەهێندرێ، یەکی بۆی هەیە بڵێت دین شتی ئەفسانی تێدایە ڕاستیش دک. بەڵام کام دین، أو دينك الشيوندرا أو دي كنّصرانيته يهوديتها. أوي ذيك دل الدين حكم سياستي تي دانيب هو بالنسبة لنصرانيته وراستها شكل شريعتينية. بلام أيه بالنسبة لإسلام وراستها بويا سرتاد به ليرة وداس في أب كايني. كده قطري وشيء دين ديبلين كام دين ما بس من لا تاني إلا بس جناب النبو. ديبلين كام دين. أقول عيني إسلام بل فرمون بل عيني اسلام بل جريكاني اسلام استازرتره بو يبو بل بلام كده دين بمطلقي نصرانيه جگرتو يهوديه جگرتو بلكو خلقنا زاني اقنا ماني بن دين علمانيه تجدينا ليبراليزم تجدينا كومونيزم تجدينا يعني بوته برنامج يا ببلغي اخوة سبحانه اخوا سبحان وتعالى السوره آه كافرون ده فرمي بسم الله الرحمن الرحيم قل يا ايها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين وشيء يا أيها الكافرون الكافرون ألي فلامي أه تعريفي لا سر معنى جنس هم يعني جنسي كافران هم كافر كافريك ديني هي ديني كافر شيا شنو ديني شاسماني به دلوقتي. واتبرنامه كل سري ئەوەیەک پاشان زۆر جار کااک بییلال خوێدەوار و ڕۆشنبییرەکانی ئێمە لەبەر ئەوەی پاشخانە فیکرەکەیان زیاتر ڕۆژ ئاوایانەیە ئەوروپیانەیە هەمیشە دێنن ئیسلامقیاز دەکەن لەسەر نسرانەت و یهەهودەت و ئەوەی کە لە ڕۆژ ئاوە هەبووە کە باسی کێشەی نێوان عقل و نەقلڵ دەکرێ لوي او او اما الاسلام دا او تشيشي ما نبوا من وكل كتابي توجمي اسلامي علماني دا باسم كردو ولا كتابه كاني كم دا ابن تيمية رحمة خوالي بكتابي دبرجيه بنابي درء التعارض بين العقل والنقل نهيشتني ياخد بردني تيك جيران لنيواني عقل نقل وعقل وحي ابن رشد كتابي كي فصل المقال فيما بين الشريعة والحكمة ما بس دي الحكمة الفلسفية من الاتصال في وقت وستن وسط وهمو زاناني ديكا دلان هيش كاتيك صحيح منقول لقل صريح صريح معقول تيك ناجيري واتا نقلك اقل صحيح بي لقل عقلي شي راس واتا شتيك كدر هاي وشتي عقل بمرجك راس بي قد تيك ناجيري هميشه بيكوان جا بنسبة اه پرسیارەکەتکەوەکوگوتمەوە ئەوەوەکوڵی دەرووازی چ فراوان دەکاتەوە بەڵام گررینگ و ئێمە لێرەوە دەڵێین کە دەگووتری دین دەبێت بڵێتی تشکیسیکە کامدین ئەگەر ئیسلامە ئێمە لە ئیسلامدا هیچ کاتێک بەڵگە عاقیەکان لەگەڵ داق نقلەکاندا تێک ناگیرێن بەڵام دق نەقلیەکان لە ئیسلام دە دوو باشن قورآن وە سونەتی پێغم بە سەلات سەسلام قورآنجیایە لە سەت قورآن لەو ڕۆکە ڕاستەهۆ فەرمایشتی خویە دو لەو ڕۆکە هەمووی بە تەوااتور ب ئێمەگەیشتووە سێ لەو ڕۆکە خوێندنی قورآن بۆ خۆی ڕیبادەە چەند جیاوازی لە نێوانی قورآن و سەوە زیوااز سەرجەکانیان ئەمما سونەت خخوای پروگە ڕاستە خۆ نەی فرەرمەوە

ئەگەر پێکابێتی خخوای پەررگات ی قراراری کردووە لە سەری ئەگە نەی پێکابێ بۆ ڕاست کردوتەوە بۆ وێنە عفە الله و عننکەلیمە ئەدین تەلههمم خالێت ببووورێ بۆچی ئزەتدان یار پێغمە سۆزیشتتیهاێکی کردووە لە زەننج تەبوو ودا کەسانی کاتن مڵەتیان لێخوااست نەچن بۆ ژەنگ ئەویش مڵەتی دانخوای پرگار ئستیدراکی لەسەر کرد. وات ندب عفى الله عنك لما أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين لشان حالت ده خوي اجتهاد كوش في غنبر خوي عليه الصلاة والسلام اه استدراج إلى كردو وات ندب وات كربا أن يكون له أسرار آه أبي أبيش عفس وتولى أن جاءه الأعمال لشان حالت کەواتە جیاوازی چکی سونە دەوەی کە هەموی متتەوار نییە واتە هەمووی بەشێوەیەکە بە ئێمە نگەیشتەوە کە ئێمە دڵنییا و مسۆگەبین کە ئەوە پێغمبەر ع عليهی ڵات تو سەسلام فرەرویەت یا پێغمەر ع عليهلی سەلا تو سلام کردوویەتی یان پێغەمەرڕاست دای پێدا هێنەوە ش سونە دەبێتەوە بەسێ بەش بەشێکی کە فەرمایشتەکان پێغمبەر عالی ڵلات تو وسسلام بە ب خۆی فرەرموویتی ڕاستخۆ بەشێکی کە کردەوەکانەتی فرمودا كان وكو انما الاعمال بالنيات او فرمودا يا زور فرمودا سنة بزوري فرمودا باشا يجي ديكي كردا وكانيتي في غمبر عليه الصلاة والسلام شتي كردوها فرمتي وكو منفكان بو بو انا نجي لبرشاي هاولاني كردو فرمتي وصلوا كما رايتموني اصلي لا حج دا فرمتي لتاخذوا عني مناسككم لينفير فير من خوابرز كان حزم لي فير من كم كان و ئەحاب خوالیان رای بێ تەماشایی پێمبەر خ خوان و علیی سەڵات سلاملم چۆن ۆژوو دەگرێت چۆن نوێژ دەکا چۆن دییک دەک و ئەو هەمو دی کردو ئەوڕادو دوعاەی لە پێغمبەر ڵ نەقلل بوون لە بو هاوڵات خالیان ڕتەماشان کرد چی فرەرمووە چۆنی کردووە بۆ ئێمان لەقلڵ کردووە بەشی سمی سنت بریتل لە یقرار کە پێدەگوێت تەقریر واتتە لەبەر چاوی پێغمەر عليهالی سەڵاتەوە سلاملم شتێک کراوە ئەویش دانی پێداهێنەوە ڕحنی لێ نەگرووە یاخود بی تیشتێک کراوە دانی پێداهێنەوە ئەجا توواتە سنتەت ئەویش بە سەرچاوەیەکی سەرچاو دو میشارایعاتدا دەدررێت بەڵام لەگەڵ تایبەت منندەکانی خۆیدا و پاشان سنەت بزانیان مشتومڕیان لە سەری هەیە بەڵام کەس مشت هیچ مسلڵمان ئەتەبان مشتڕ لەەر قورانە بەڵان سنتەت ز لەحل لە لە بوخاری مسلیم دا هەیە إمامك في الشوايا تي من أوفر مدين في راسنيها مرزنيها لك البخاري مسلم ده حكم قرآني هبي وأصلا جوازي مذهب كان لسي أو أبو أبو حنيفة رحمة خوالي بي تي من بوين اللي الشيوخ ويني تحيات أو أنا في راس ترى أول عبد الله كري مسعود من زيادة المتمانة بو شافعي رحمة خوالي بي ظلنا من أو صيغين في راس شو عبد الله كري عباس من زيادة المتمانة بو كواتد جۆری متمانەی زانایانیش بە هاوەڵان خواریان ڕازیبێ بە یاخۆ بە تابیقین ئەوەش بۆتە هۆی ڕازیایی و بۆتە هۆی ئەوە کە بۆ چوونی جۆراژۆر دروستبن جا دێۆ سەر پرسیارەکان. ئێمە لە ئیسلامدا بەگشتی فەرریعت دەبێت ه بە دوو بەش. بەشێکی تایبەتە، بيشتيش بس مارك بوشتاني كل انسان دا ولا جيان دا ناگورن عقيده و عبادت بيونديان بالروح انسان او هي و بيونديان بحقيقتي وجوده او هي عقيده بيوندي بخوا او هي خاي پروجر حقيقتي ثابت شو انا روايه عقيده بيوندي بفريشتكان او هي و خاي پروجر بيوندي بكتبكان او هي بيوندي بپيغمبران او هي عليه صلوات و سلام بيوندي بروژد و او انا شان حقيقتي شنو گور لبروا لە بواری عقدەدا نختەخراوەە سەر پیتی بات پەیوەندی بە مامەڵەکردن لەگەڵ خواوە هەیە نوێژە ڕۆژووی حجە یاتی کاافە زییکرە دوعاە قوربانی سربڕینە نەزرە ئەوانە ماماڵە لەگەڵ خوا ناگۆڕێ پەیوەندیان بە ڕۆحئسانان هەیە لێرەدا شریعت دقی کەمی دەقی زۆری داناون نوقطختی خوتە سەرپیت بۆچکە ناگۆڕێ پێشتی باسمان کرد زانان بە بنشینیاندا ناو دڵن تەفسییل و فیت تەوابت ئیژمالون فیلم و تەغڕات ئەوشتەی کە ناگۆڕێن شریع تەفسییلی داونێ بە تەفسییل مەجی یشتیادیان تێدا نیە چۆمە چۆم زانین فریشتەکان چۆن چێن ئیشیان چییە؟ خوای پگار ناوەکانی صیفااتەکانی خو چۆون مامەڕێیگە بەندەکانی دادەکە ڕۆژی دوایی چی تێدا گوزێ کتێبەکانی خوا پێغمبەران عل موسڵوت تووس لەمە ژمارەیان پێێمەشتان نازانین غیبن او یک غیب خوای پرورگار به تفصیل بوی می باز او یه پیوستی زنیو هر و هر عبادت اما روزی چند ویش پین روزی چند بگرین و هر و حج و عمر و ذکر و دعا و پرانه و خوای پرورگار نخست رو سپید بلام او یک دگوری لجیان ده شریعت الی رده که دست دس خلق نابسته ولی رده که باری چیزور درفتی چیزور دراو با عقل بیتوبشی اسبی خوی تاوده لشی لە بواری هەڵس و کەوتەکاندا لە بواری مامەڵی ئێمە لە نێو خۆماندا چۆک کو تاکەکان چ وەکو خەک لەگەڵ حکران و دەسەڵاتداران کاتێکەکە کێشە دەبێت کات تێ ناکۆکیی دەبێت چۆن بەرپرسەکانیان دابنیێن چۆن چاو دێریان بکەن چۆن لایەن بررن ئەگەر لایەندا فەرمان ب چااککە نەی لە خراپە ئەوە هەموو شریعات دەقی کەمی داناون بۆ ئەوەەکەەوە بۆشای زۆری بەجێش و تاکو و بە عقلڵل بە یشتیهای خۆی پرڕی کاتوپی لێداویستەکانی زمانەوە زۆر باشمان مسایان سواست بۆ بڕونکردنەوە کە بەڵام من بەڕاستی ئەمەی لێرا پرسیارێک لە بڕێز بکەمڵش ئەوەیە کە ئایا مەودای یعنی دەقەکانی قآن کە جنااب بە مەزدەری سرەکی و مەزدەری ئەسااس دانابوو چۆنڵی کارکارکردنیئینسانی مسلڵمان لە ڕۆژگاری ئێستاە مەودای ئەم ئەم قورآنە تا ئەم زەمنەی ئێمە ئەکرێ بڵین هەم شتێکی باس کردووە و بۆ هۆکارەکەی چی ینی کە زۆربەی زۆری خەڵکی موسڵمان بە تایبەت بانخوازەکانمان زۆربەی زۆرین بۆ هەر ڕوودا و پێشهات و حەدەسێکیان بۆ هەر شتێک کە ئەیان نەوێ قسەی لەسەر بکەن دەڵێن ئێمە ئەبێ بگەڕینەوانێ بۆ قورآن و سوننت ئەگەر لە قورآن و سە تا بەراوردی بکەین ئەم شتە باس کرابی و هەبێ ئەوە. قصي خويا انا يعني كان سريو بابي او او حالتا شنو لي قسان هي بلام اي اجر شتيكي لو بابا تاها تا بيشو لا قران ولا باز نكرابو اما اوكات شون ما مالا لقل طازا قريا بكين ام طازا قريا كيوتا شبابا كاكا اصلا اوي كذا دبي همشتي لا قران وسنه دا باز كرابي او زي ما مالا لقل دابكين او با رواني نيشي إنجيليانا رواني يجي مسيحيانا كهنوتيانا تماشى إسلامك بعكسه إما لبواري عقيدة عبادة دا كو وكو قتم بريثيل لما كردن لقى الخوا تعامل لقى الخوا تعامل فكري إيمان وعقيدة تعامل كردي عبادة تدرش مكان لبوار دا شريعة نخطي خشتو تسربيت و هرشي لوي خوا باسي كربيه بويني ليزياد بويا بيغمبر فرمي عليه الصلاة والسلام من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد أمرنا هذا يعني ديننا هذا وتل مجال تعبد عقيدة وعبادة بلغيت بب شيء دلين دين يردام بس في أوية نجمع نافرا وانا كي دين كوات برنامج آه لو حديثيك بحديث جبريل ناصره كاتيك جبريل شوي بيابي ناصراو ناصره بەرجی زۆرپی و جوان بۆ مەکانی زۆر ڕژبوون شوێنەواری سەفەر و ڕێگەبانانی پێوە نەبوو دێت لە خزم پێغمبەر دانیشی عليهلی سەڵات و سلام پرسیادی دەربارەی ایمان و ئیسلام و ئیحسان لێ دەکا پێغمبەر علی سڵلاتوس لە پ پێنااسی ئیماندا باسی پشەشپایەکانی ایمانانی بۆ دکا. ئمان بەخواوا فریشتەکان و کتێبەکان و پێغمبان و ڕۆژی دوایی و قەد لە باسی ئیسلام دەباسی پێنجپەکانی موسڵمانەتی بۆ دەکا شەتمان و نوێژ و ڕۆژوو زکات و حش لباسي احسان ذا باسي اويبو دكاكا بشيغ بنداتي بو خوابك خوا خوا تو خوده بيني يا خاطو د بيني دو اي عليه الصلاه والسلام بعمر دل دزاني او چيبو خاري الرازي بدل نخير ضله هذا جبريل اتاكم يعلمكم امر دينكم يا يعني دينكم او جبريل وهادو دينك ثاني پیدنا ساند كهو الدين دين بمعنى تسككي بمعنى روحيكي واتا باكاني إسلام أه. <applause> <عبادت>. إيمان عقيدة وعبادة إيمان وعبادة درست آه. كواتل لو بوارد هرشي زياد بكري هو ب دا دندري بداهن دراو من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد كاليردا هموزانا يندلين ما بس بي بواري عقيدة وعبادة ب باری دیداری ئەو ئەدی بواری دنیاداری کە تەمان ئیسلام دینداری و دنیاداریە. لە بواری دنیاداریدا بە پێشەوانەوە؟ داهێنان لە دینداچەندە خراپە پیداکردن و داهێنان بە پێچەەوانەوە لە بواری دنیاداریدا نەک خراپە هێندە پێویستە. بۆچی چونکە لە بواری دنیاداریدا دنیادا گۆڕێ ژیان لە گۆڕاندایە ئەگە تۆ بێت و، متمسک بی دزگرتو بی به حالتی که وسط به هندگ امراض و شوازی وستاوی دنیا داری او باز چه دار می‌نی؟ این هم باید نبیان نبرد شاید خود اگر چیک بله وقت خوبیه قبلا اخوان صلّا الله عليه وسلم بتری و کمان شریک کرده بشه بتری و کوان شر در کم با سواری اسب و ولاغ شریان کرده سوار و پیاده بودن میشه هر بوس شر در کم مطاعیه میشه هر مطالبه کردیم زریان لبرد میشه هر واده کم دکری بە تاکییت بەو شێوازانە بۆ ئامرازانە شەری ئەمرۆ ناکرێ جەهر لەوەەوە بیگرە هەتا هەموو ڕێ ڕێخستەکانی دیەکەی ژیان وگووزران و لایەننی ئیداری و هوەری وچە لە بواری جەنگ و ئاشتی هەبوووو ئەوانە دەبێت شێواز و ئامرازەکانی سرەردەمی خۆمان ڕۆژگاری خۆمان بەکاربیێنین ئەگەر تەماشای سیڕی پێغمبەری خوابکەین عالەیە سەلاتوە سەسلام لە کتێبەکانی مێژوداداڵە بۆی ەکەم جار لە جەزیرەی عەربیدا دوو ئامررای شڕ بەکار هاتن لە سەدەمی فغەبەر عالی ڵلات و سەسلام دەباب لەگەڵ مننجنیق دەبابە برتیێ بۆ لە هەووکو بڵێی ژورێکی تەختە کە لەسەر پێشکە ڕۆیشتووە بەتەختە تەختەی ئەسورییان لە سەر داناو بۆ چون بۆ ئەو قەلایە کۆڵن چونکە عاددەوا بۆ کە هەر کەسێک چوە قڵایەکە بڕوخێنێ لە سەر ئاسنی توواوە و بەری سوورۆکرا و ئەوانیان بە سەر باراندووە ئەو دەبەی ئێستا دو هەر تقللی دی بابێ و کاتە بەزە کاات لە تەختە درستان مننجی قش هەندێک وازانانی مننجەنی ئەو ئاگرێکە دکەن و مننجنی قشتێک بووە وەکو متفعی ئێسااوکو تۆپ بەری گەوریان تێ هاویشتووە جااو کودان لاستی قژشی گەورە، ڕای کێش و بردەکەیان بە قەڵەکەدا داوە، یاخود برد یاخود بەری سوورەوە کرا و یا ئاستنی گەرم. بۆ یەکەمجار پێغمبەریخواوارێ سەلات و سەسلام ئەو دوانێ بەکارهێننا. بۆ یەکەمینجار لە جەزیرە عەریدا خندەقلێدان سەدەسی پێغمەر عەی سە بە ڕاوێژی سەلمانی فارسی، وواتە تەماشا دەکەینی پێغمبەر خو عالەی سەلات و سەسلام. لە بواری تەکنولوجیای جەنگدا، سودی و بینیوە لە نوێترین و تازەترین ئامراست کە دا هێنراوە بالا لە ننیو قەمەکەی خیدا باوەبووە لەش لە ڕۆوم فاررسەوە هێەیەابێت هەروەها خەلی فەڕاشیدەکانی هەروایان کردووە بە تایبەتی ڕومەرکە ماوەی حکمەکەی ده ساڵ زیاتر بوو زۆر ترەرتیبای ئیداری کرد لە ڕموفااررسەوە وەریگر کەواتە ئەوەی کە پێی وایە ئەوەی کە پێی وایە هەر شتێکی تازدا بهێندرێکە لە قورآان ووسون نەدانە بێ؟ ئەوە ئەوکو گوتم بە چاوی بابایکی نەسررانانی و قەشەیەکی نەسررانی ووە تەماشایی ئیسلامەکە. گرفتی نسرانیت چی بوو لە ئەوروپا؟ لە چیەوە گرفتیان سەری هەڵدا؟ لەوەەوەکە هەموو کاروباری دنیایان هێنابوو نێو دیین. هەرکەسی دەسی لە شتێکدابا دایانگوودەوە؟ پێوانەی ئەکتتابی مقدس وایە جا کتابی مقدسششتیا خۆینا بۆەداڵ هەند ئەقللی دوسون نظرياتی بەطلی مۆسو و هەمە ئەوشتتانی ئەروو و ئەفلاتون گوتبوونی ئەوانکەنیسە تەدەنی کردبوون ئەو فکررانە بووبوون بەب ش لە دین هەر کەسشتیی گوتباە پێچوانە ئوە واایە داگوون لە دین لایداوە ئە خۆ دوایمەحاکمی تەفتیش کەدا دەدرری لە بەرچی خ خەڵک شردنی است خۆ پێشوانی اینجی قسە کردی پێوانی تەڕات نه پێچوانی ئەو کتێبانشکە کەنیسە تەبنی کردون ئەو کتێب فیکریانە پێچوانی ئەوەش قسەی کردە ئەوون پێوانی دیین جڵاواتەوە بۆ ئەو کتێبانە ئەو فیکرانە کەنیسە تەبەنی کردوون یعنی من لە کتێبی چند بەسەریکی باویستدن لە باسی بە سەر های عللمیتدا لە ئەوروپا بۆۆشی سەری هەڵداباسی ئەو کردووە دەڵێ ڕۆژێک قوتابیەک مامەساال لەییان دەپرسێ دەڵێ ئەسب چەندەدانی هەیە.کڵ ئەو دڵ ئەوەندەوی دڵ ئەوەندە مەسا پێشارێکم هەیە دڵ دڵ ولا بە ئەسپێکی تۆپی و ئەسپێکم مرد بووۆ تەماش شلاگیکی دەخواچەند دەدانانی هەیە تەجرەبی. ئەوویشڵێتەند دیارە ماۆساکەوانی کە دەچیان گووتۆ تۆ ئەهلوین بۆن زیاتر قەشەیەک بووە دەڵێ ئەوە کوفرەوە ئەگە پەشیمان نەبیەوە زۆ خەرە ئەدڵە بۆ ئەڵ لەکتتابی و قددەزە ن هاات وەگەر تەماشا شولاگگە ئە اسمی داخواچەند دەدانانی هەیە.

بە ێماوی موسڵمانان لێرەدایبراخۆشی ویستەکەم بە ێوی ماوی موسڵمانان لەوەدایەکە ئەوەی کە دین بەجێ هێشتاەوە بۆ عقل ئەوان دەیانێت ئەوەش هەرب بخەن و سەر ملی نەقل. یاخود ئەگەر شریعات قسەی لەبارەوە نکردبێت دەست و پێخۆیان بەستووە سەلفی ساڵ ئماوانەبوو. ج عجایب ئەوەی زۆر لەوانیکەەوە دەکەن خۆش یان ناو دێنێت بەەوە کە شووێن کەوتی سلەپی ساڵخن من تەماشای پێشییننی چاکیی خۆمان دەکەم پیششیننی چاچی مە؟ بيش همو كاس بيغمبر إخوة صلى الله عليه وسلم دعاء خليفة راشدة كان لي وهاولاني برزني خوالي عن راضي أم جيلي دواي اوان جيلي دواي اوان أوان أشيان كردوه هر بابه شان هاد بيته بيش نين قلتوا والله مادام دام بيش رقصيلي نكام رقصيلي ناكين دنيا داري دابوبي بيه الدين دين دابو بيه وات عقيدة وكو قلتم عقيدة وعبادة خوالي بروجار بوكسي بزيني اشتو تناند القرآن دا زور زور زوربي هر زوري بابتگان عقيده خابو بو پیغمبري شي عليه الصلاه والسلام فكان ايمان او ثانيه بيس ايمان بي بين بي القران بي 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 ده هي پیغمبر الصلاه والسلام هنديك او كلا القران ده بمجملها ذات شي كرد تو اويك وكو دين بمعنى تاسككي القران وسنه نختي تداخرا وتسربيت بوكس بزيني هلراوه اديلت شي دا فراغ بو شي هي بواري حكم السياسة آبوري جنغو آشتي لاني كومالاتي إيه ما مالك كردن خلق لقال يكتر ما مالك كردن كومال قال لقال حكم الرانان أو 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 مجال بو كزور قراني بسرداده شريعة وكوزانان دلن لا ألقي بيشوش داو دا بنشيني أمان باسكت دلن الأصل في العبادات الحظر والأصل في العادات يعني في المعاملات العفو ابن تيميه رحمه الله عليه آه لابن القواعد النورانيه الفقهيه او ضله ضله بن شينا لا خو بارسيكان ريلي جيرانا بوتني لا خورا خو بارسيك دابني بلا بن شينا لا هرسو كوتا كان درانا جا اوكو قلتم او مسلماني كا شاور يدك تنبل تنبل داني قران بخاتا بردستي بدل قران تينا جيشتوا قران و سنتي في رمج عليه الله سلام بس اوشتا نيان كردو بو اما كلام لا مودي عقل بدرن بلا اوشتي كلا لجيروشي في عقل دا لا مودي عقل دا قرآن وسنة بو اما بس نكدو و خوشي هوشي ولا ل برنامه يهوديه برنامج اسماعي كاني دكاشه هروبو بلا موكو كوتم اوان هرشي في كريك بدل يامبو تبنيان كردوسون تسر دين و اللي قال و كاتي دوای بۆچی شۆڕشی فەڕەنسا ڕوویدا و ڕێنسانس مەسەن پ پیدادا بوو. لە ئەنجامیەوەدە تەماشیان کرد ئەو بەناوی دینەوە فەبقی ئە کلیررۆس تەبقی کە هەنووت ڕێگیان گرتووە لە ئازااددی عقل و بیرکردنەوەی خەڵکووانە رااپەڕی لە کەنیسە ودام و دەستگاکەی پێچیانە و دووران خسەەوە لە ژیان چونکە بوو بۆ ب بەسێک لە بەردەم ژیان و زانستۆ لە بەردەم بەرە پێشون وتەتەەوەوری ژیاندا. بەڵام لە ئیسلام ئمەشتیوامان نییە. لإسلام دا هيش كاتك هيش دقش قرآن نكر نقرت ولا لا أزاد عقل الله بيرك إنسان بلكو إنما إيه زيات الله حفصة آيات من هباش علم دا كان زيات الله بنجاء آيات من باسي تعقل وتفكر وتدبر باسي فقه أو آه أنا دا كان إن دا كان لسان مصوم أنا بير كان عقل خوان بكار بينن هولدا آه يا ساكاني خوال لسروج وفي أنفسكم أفلا تبصرون أم با باسي آسمان باسي كون باسي خواردن فلينظر الإنسان إلى طعامه فلينظر الإنسان مما خلق تاكد هاي بلا بلا بوشي ما وصى جاي ميجو بدل جاي ميجو مسلمان اگر کاملا یک بيتن بوده كردن بودا کوچی <applause> کردن لطازه گری لعقل لپیش کوتن لکاملا شدین بابتان نمونه منه بد رجای میجوهرگ برینو زۆر یانی چۆنەڵی ئەگەری لە قۆناغێکە پێشکەوتێکی زۆر بچیان بە خۆ بینی بەڵام لە ئێستاشاوەکو و ننگیەکی یانی چۆنەڵی باسی معتەزیلە و هاوشێوەکانی ئەکرێ یان بۆن منەگە هەر سێکی نی بە جۆێک لە جۆرەکان جۆێک لەگەڵ ئەم تازەگەری و داهێنانەبی ئیلا ناوێکی بۆ دروست ئەەکەن یان ئەگەڕێنەوانێ بۆ ئەوەی کە جۆرێک متأسیل بوون و ئەو کاریگەری هەیە بەسەر معتەزی لەە و ئەوانەیە کاکە بل چێشەی بینی معتەزی لەە و حەنابی لە بەتیبەت. او بك معتزله فعلا كومالك للمسلمان ك زور لزانيان ب باريزري اهل سنه جماعه يعني لقلم دادان قاضي عبد الجبار وواصلي كفر عطاو وتشيو تشيو او انا كتبت تماشى كتبه كان يعني ذكي جاحظ يعني براسي يستوي انا يعني هر بوشكيك نيراني اسلام رخنا لإسلام دا كرن. لقرآن القران والسنه دا غير بوشكيك خوان ولا نو لراسي معتزلة كان فلاسفي مسلمان بون بلام هلاي معتزلة لشي دابو لو دابو كدوي أو كذبو بعقل خلق قناعة فيها بينن ويسان بزور خوب صبيان إلى هندي كاني بني عباس دا ابو أحمد كوري حنبل ڕحمەتیخوای لێبێەوە زرێک لە زاناناییان زۆر تووشی چەرمەسەر و کێشە بوو و تووشی لێدان و گرتون و ئەشککننجەدان بوون بۆ چونکە هەندێک لەو بیرەکانی کە معتەزی لە دەیان گوت قوبڵیان نبوو بەی چۆی لەوانە ئایا قورآن مەخلوق یان مەخلوق نیە جا کە معتەزی لەوایان کرد ووا دەستیانحاڵێکدا کە ئەوانە کۆمەڵی شی ئەقلانی بووون دایانگویێ بە عقلل لە دی تێبێن هەڵ بە ت ڕگە لە ژات جزیدە ڕۆیان بوو بێت. دییشتیان هێ زیدە روویشان بووە وەکو چۆن ئەوانی بەرامبەرەکانی شان کە زیاتریعیمار لەسەر نەقل جمود لەسەر نەقلل بەبێ یاعتیباردانەن بۆ عقل ئەوویشت ئەوان هەری تەفرت و بەزایدان بوون ئەوانیش ڕەنگەتییان پەڕان بێ هەمیە و کاردانەوەکانوان بەڵام گرنگەوە هەڵی ما مععتەزیلەوەدا بووکە ئەو فکرێت تێکەڵ بە سیاست بوو چۆن ئەو دەستسی سڵتە و دەسەڵاتەوە بە زۆر خۆسە پااندنی دیی خەڵک کە لهل هاد لا دا, دا صلاة عباس كان بزور حكمي ان او في كريش كتبني انك الفكري اعتزال او شان بوانوفر دا لو لو منبوذبو. هاكا انا لراسيد معتزله خزمتي زوريا اسلام لبرامبري أو اوانا داك اسلام بون داهريان ده بيدغوتند دا كا اوكي آه استاذ شندلا كان يعني الملحدة كان. آه ئێستااش ئێمە کە تەماشایی کەلپوری خۆمان و مێژووی خۆمان دەکەین ئینسانیعاقل ڕێزبوو هەمووی دادەنێ و بە ئەندازەی نزیجیی لە قورآن و سوننتەوە و بە ئەندازەی وەکە بەرژۆندەکانی ئێستامان تاقیق دەکە سود لەو کەەپور و لەو لەو بەرهەمە لە هەمووی دەبینێ بەبێ دەماگیری بۆ لایەکییان خۆە نە مدرسەی حنبلی هەرچی وتێتی هەموو ڕاستەەوە نە مدررسەی یاعتیز هەرچی توێتی هەمووی غڵەتەوە. ونما نما مدرسه فكري كان عندك اشاعره ما تريدش تبقى شيان يعني هيو و بالان بداخو اسلام سردمي بو بوزانياري جناب تو بين راني ماريزيش اه فكري حنبلي كالهند الى والله تاني كان داو تصدير ذاكري وداني اردري لا بر اوكا اوباتا فكري حنبلي او انا كامام احمد قلت بالانجليزية <سؤال> والراجل <سؤال> <سؤال> الشكاية دابا نوصلوا في كريكابريتيلا زاد الروي كردن دابا بان ديبا داكا كان ولا سر حساب حساب اللي صار حساب عقلو حسابنا كردن بو عقلو نجولاني عقل او كدواي محمد كر عبد الوهاب رحمة خالي بسردمي خويدا زيادة الترويجيب ودا او هند دا صلاة داران وحكم رانان كحكم بن ماليدا كان بسر بشيء المسلمين عند الهند لولاتاني اسلامي دابا ثابت وڵاتانی کەندا و ئەو فکرەی ناوییان لێناو سەلەفی کە ڕاستی داوان نییە. سەلفی بوون واتە شوێن کەوتنی پێشیینی چاک خاڵی هاوبشی هەموو وسڵمانانە هەموو ووسڵمانان لە ڕۆژ هەڵاتی دنیاوت تا ڕۆژ ئاوای لە سەروی تا خوار و هەر ووسڵمان للی پرسی بە دوای کێ دەکەوی بە دوای پێغمەر علی سەلاتات و سلام و هاوەڵانی بە ڕێزی و بە ئەو ئیما و پێشوانە کە لە دواان هاتوون. با ناویش لە خۆینە نێ سەەفی،واتە شوێن کەوتنی ڕێبازی پێشیینی چاک بەو شێوەیە کە ئەوان دیین دارییان کردمەش دەبێت دیداری بکەین و بۆ من هەزجەتی ئەوان ئێمەش ما مەڵوبکەین لەگەڵ زخەکانی خران و سنەتدا، و خاڵی هەبەشی بینین هەموو سۆمانانە. جا کەسێک ناویشی لە خۆ بنێ سەلەفی بەڵام ڕشت و ڕفتار و ئاکاری وەکوی پێشیینی چاک نەبێ، خۆ هەرناوەکەی پێڕاوەوە کەسێککە ناویش لە خۆن نێ سەلەفی لە برو کەەن لە قورآاننو سوننەت دا نهاتوە. خوي تعالى ده فرمي هو سماكم المسلمين نفرم هو سمعكم السلفيين يا خلفيين يا اشاعره يا ماتريدي هو سماكم المسلمين اجا كسا او نواجد اخوين بلام عقيده وروشت ورفتار واكار وعباده شيوي ما مال كردني قال ده كان القران والسنه ده بيشيني شاكبي بي ناني زرد شي فين ما بس ما ويك اوك استاب سر مسلمانان ده و ئمە دەی بۆ هەم شتێک دەی بەڵگەی شەرئیچ چە بەڵگەی شەرئی چییە تەنیا بۆ شتێکە لە بواری دیداریدا ئەمما بەلگەی شەرئید چیە بۆ بواری هەڵسو و کەوتەکان بەلگەی شەر ئیمان چی بۆ کە کۆڕ بەبەستین دروستە کەناڵی ئاسمانی بەکاربیێنین لەسەر مێز نانخۆین بە چنگال وچەقۆ نان خۆی نەک بە دەستبوو و کاتی خۆی بووە بەڵگەمانەوەی کە ئەاصل لە هەڵسووو کەوتەکان دەڕێی پێدرانە تەماش بژەەنندی دەکرێ سی مەحک بژەەوەندیە. لبواري حكم السياسة دا تماشا دا لبواری شتيه جي ورد بابتی و جاني روجان دا تماشا دا كي. شون برجوان دي باشتر تحقيق دا بي اما وا كاين شون مصلحت مان بي شون قازانج مان بي وا کین كاين و اوش عيني شريعة ابن قیم عز وزير رحمتي خواهي لي لكتاب الطرق الحكمية في السياسة الشرعية دا قي حجوان دا يعني اينما وجد العدل فثم شرع الله واينما وجدت المصلحة فثم شرع الله داد برجواندي لشوي بشر إخوالة با دقي آياته دقي فرمودشي لسنا ما مصا خوي جورا لقرآن فرمي ولو لا دفع الله الناس بعضهم ببعض نفسدت الأرض لرشت يقدر سبب ناي قانوني تدافع يعني دفع الشيء بمثله بوشي من برسارة كم أمية بوشي لا إسلامي كان كم تر يعني إما بابتا با كمان طازج قريو هنا و برجن أستور بابا جرخانكي زور جوري آه قرآن ودا ق پیرۆزانکە هەیە. بۆچی ئسلامیەکانی کوردستان من بە تایبەتی ئەمو قەیەەکەم، بۆچی بە شێوەیەکی گشتی ماڵسا احتیمان بە هەموو بارەکان ژیان نیان، یعنی ئەوەی کە زۆر تر جەختی لە سەرەکەنەوە، هەر ئەو قالڵ بە چۆنڵی کولتوری و تواسیە ئیسلامیەکە لەو چوارچێوەیە زیاتر توێژینەوەی لە کۆمەڵی باببت کە پەیوەندی بۆ حاڵەتانەوەیە لە کاتێکا، خواهي قرر فرمي إلى سبيل ربك بالحكمة والمعيضة الحسنة لشونا أبي بيامو صلى الحكمة ضالة المؤمن بو كلكو سود وكو بيويست لبوار جيه كاني جيانا ورنجي راو هتاوي كجينا مين قوتي بقشتي مسلمانان لآستي دين كيان دانينا وشتي جي آشكرا هوا لآستي برزي إسلام دابوين إسا جيانيش من وكو روسیسی نە ڕووی ئابوووری نەررووی کۆمەلایەتی نڕووی تکنوللۆزی، ئێستا ئێمە بۆ هەموو شتێک پێویستمان بڕۆژ ئاوایە. بۆ حامیددی خەزاری لە کتێبی ئاحییا علمیددنین لە بەرج یەدا لە باسی غلمدا دەڵێ، هەرچی کە ژیانی موسڵمانان پەچی لەسری کەوتووە. هەر لە دەزیەکەوە، جا باسی باسیهیا کە و باسی خیا تۆباسی هیجاام و باسی مەکە، هەموو ئەوانەی کە ڕستن و چنین و درون و، شتە سادان و پێداوەرە دڵ هەرچی کە ژیانی موسۆمانان پەشی لەسری کەوتووە ئەگەر موسڵمانان خۆیان دروستی نەکە و نابارن. یەچی لە پەرزەکانی کیفایان سواندووە چونکە لەسەر موسمانان پڕز بۆ هیچ شتێک پێیسان بە غیری خۆیان نەبێت. دەبێت ئسا موسۆمانان لە چند ڕۆ و ناهبار بن کە بۆ هەموو شتێکتاجیی غیری خۆیانن. جا نەکەار ئیسلامیەکانی کوردوستان سلامیەکانی هەوو عالەمی ئسلامی موسۆمانان بەگشتی لە هەموو شتێکداوک عرب دەڵن نحن عالة على غيرنا. بوهموش في سيمان بغيري خوانا. كأوهمي قناه بو خوان، كاوهمي، جوناه بارية، شن كبو؟ دبي دابي خود كفاب، دابي لسر في خوان بوسن، ودابي بو تيك بتوانن، بيداوي سكن خوان دابي يمكن. آه باسي تازاغري داهي، واتكر، لا ألقيت في شو داباسم، كتير غامر يخوان عليه الصلاة والسلام. لفرمايش تيك داك زور مشهورة لسنن ده هاتو فرمي إن الله تعالى يبعث لهذه الأمة على رأس كل مئة سنة من يجدد لها دينها خواي برز بو أم أمة إسلامة لهر سر صديق ذاك سانك پيدا ده كا كأينكي بو تازب كانوا من تاكيج ده گرتو كوش ده گرتو زانايان هولي أن دعو لسر صديق كم فلا عمر كوري عبدالعزيز اللهي دون فلا نريس بلام حقيقت پی وی سی به اونګه و من کوشش د غریته و یعنی چې یعنی ام دی نه پی وی سی به تذکرنه و هي چوي تاسو د کوي دین قران او سنت دقیقانی ديار چن آیه قران او فرمایشتکان پیغمبر صلی الله علیه و سلم ک ځانان له تطلو بیژن جنده او اسل مجتمع لر سره اندی چن هي ديار ای چې تاسو تذکرنه و چې هیڅ کله کوم زیات نکري شویته غشت نومن بودین شوی مو مرسه کرنومن بودین شوی د وزنه دین, دین. دین سره واقع او پی وی سی به شێوازی تازە و بە ئامرازی تازە و تێگەشتی تازە دەکە. جامە بست بە کە ئەسن ئیسلام ببێ ئەوە وەکوم لەکتێبیتە توژیم اییسلامی و علمانی خوڵ بەشیواازەکەەکان لە باسم کردووە. گوتومە بەبێ ئەوەکە ئێمە چی ئارااز و شێوازی تازە هەیە دەبێت پناای پێبەرین بە کاری بێنین بۆ؟ لا لا بواري دنيا داري مع ملك كدن لا قال خمان خامنده لا شر لا حكم لا رؤي آشتى لا رؤي أبوري كمالاتي لا رؤي هنري لا همروا كان لا همروا هند ها كان جانوا ما أي كدين من أجر دين واع تبر تاولجينا بس جم دين داركان ختاي دين خ دين يبع بس ما في اسلام شونك أجر نصرانية يهودية تحريف كراونو شتيك ديني كدين نتقبل بدين كراو عقلو آه لقى العقل آه علم واقع ذاتيك تجريكم لو كتبك للسجن دانو الاسلام كما يتجلى في كتاب الله لبرجي سيدا باسم كردوك لكتاب ويكيبيدا كتاب مقدس توراته كتابة كان ديك انجيلا كان وكتابة كان ديك اشتوايتي كده هيك لقى العقل علم ذاتيك تجري والله القران ده اشتوا ما النيمة. و لە سونەتی پێمەرردانی علی ڵلات سلام. هەڵ بەتە لە تەڕات و ئنجلی ئەاصلیش دا کە خوااب بۆ موساویسان ناررددوننییت یانە برگ ئااقوی ئە لەلم تێبگیریرێ. بەڵام دوایی کە دەستکاری کراوە گۆڕراوە. ئێ باشەکەوتتە ئێمە شتێکمانڕێ بگرل لەوەی کە تۆ پەنابریە هەر ئامراز و شێوازێکی تازه بوو بۆ مامەڵە لەگەڵ واقع ئەکداکە جیلەوەی پێشێ. وەکو زۆر ار کە گتومە.وەڵامە کۆنەکان بەکەفتی پرشارە تازەکان نایەن. چارە سرە کۆنەکان بەکەڵکی، غرفت ونخوشه تازه كان ناين دوباره يعني زناين که اجتهاد يعني اجتهاد يعني شي هر اجتهاد يعني تازه قري اجتهاد يعني شي يعني اقر اويك پیغمبري خو عليه صلوته وسلام لسردمي خوي يلو واقعي خو دا كردوي كافي بو اجتهاد نده بو بيسي نده ابو بكر عمر خو راضي الرازي بي ورن كوب كانوا دا خو صبره بو مساليه چب كاين درشته شي تازه هاتو ته پيش كلسردمي پیغمبر دنه عليه صلوته وسلام بيسي بو بو

باشما جابوت باسی یعنی ئەوەت کرد کە ئەگەر مسلڵمان بە شێوێکی گشتی ئەو شتانەی کە خۆی پێداویستێتی خۆیتی بەدەستی خۆی نتووانێت ئەو پێداویستانە و احتیاجاتانە پرڕ بکاتەوە بە خۆی تاوانبارە بێ گونابارە بێ بەڵام لە کاتێکە خەڵکی پێیان وایە ئەگەری اسلامیەکان بچنە دەسەڵات وە دەسەڵات بەدەستبێنن دەرگای زۆر لە ینی چۆنەڵێی داهێنان و ئەوانە لە لكم الله خويا يعني شلون نريد ده أخن إيوه أجر أجر برونا ده صلاة شو درجة يا بروي خلك هذا أخن في كافي تما شاب كافي غنبر إخوة صلى الله عليه وسلم ده صلاتي قرت ده شيكرت آية هل سا هر شي بيش خوي هم بروخينه كعبي هيش توا زور عادة تنريد هيش نوا أو ل ل لسر آسي شتكان لسر كان آية هل هر چی که ابو سفیان وخالد خالد کری ولید و عمر عاص و چیو چیو همی از زر بی سفر کنه همی بکار هنن هاک اسلام همش چی باش داد دا گره بدو هم شخص چی باش داد دا گره یعنی يعني اگر اسلام یکان صلات بگرنه د ساو د جیرن چی لن او خلق کوم القاده جه هر خلفیتی کی فکری سیاسی هه چی فلان ایشه باش دزانه پیو بو اجد دوزیتو ایش إج بو پیو ندوزیتو وباشان لروی کاروبارکان دا خناشیت همالته جنې تماشا دا هرچی چاکه خو پیغمبر علی صلاتو وسلم لګل کوملګاینې فهمي خو دا کوملګاینې فهمي پیش خو دا وای کړ ایمه لګم کوملګیمه مسلمان خو د شون معنی کوي هر څه چې باشه شتيباش باستر باش د کین شتي خراب لا ده وین خل چې باش باشتر د کین خل چې خراب لا ده وین یعنی لرصید او کوابیر دکاتو خو اسلامي چی دەکەن خۆ میللتێکی تازە واقعێکی تازە هەڵا قن. هەر ئەو خەڵکەیە و هەرو واقع مامەڵی لەگەڵدا دەکەن. بەڵام دێنن تەش دیبی دەکەن دێنن بژاری دەکەن دێنن پاک سازی تێدا دەکەن و چاک سازی پاک سازی وتە ئەوی کە خراپە لای دەبن و چاک سازی واتە ئەوی کە شتی و تازە نەکراوە دەی چەس بێنن ئەگەر ینی ئینسانی عاقڵ، ناچێت هەرچی کە هەیە هەمووو هەڵتە چێنێ بە حاسیت و بەدەمارگیریەوە بۆچونکەه پێش خۆیەتی قەت بیننی منهزی ایسلام وانانی من هەزی یسلام شتی باش لە شوێنین خۆی دیڵەتەوە باشتری دە کاشتی خراپ بللاەوە هشنگ لە درهاویشتەکانی تازاگەری و داهێنان بەخشیی چێژە بە مرۆڤایەتی یانی تر بە جۆرێکتەجارری وایە رگرتنی کێژێکی ڕحە جاری وایە وەرگرتنی چێژێکی مادیە و وەرگرتنی چێژێکەکەی تر دوجار ئینسان لە سای بتوانێت هەناسەیەکی ئارام بە کۆلڵکەکەی ببخشی. لقلهم أمانيا امانه ینی زۆر جار کەێک لە دوورە و ئاوە تەماشای چۆنڵی شوێنکەوتانی ئاینی پیرزی یسلامەکەی هەستەکەی زۆرێک یانی چۆنڵی لە چێژەڕۆحەکانیش تانەت لە نەک تا زەگەریان نەکردو لە چێژەڕحەکانی شانم کردوەوە و مثلن ون مە زۆر کات بایکۆتی تانەت دیادی لە دایک بوونی پێ غمبەرەکە دررودیخواای دەسەر بێ. بە شەوێک لە شێوەکان سەڵەڵی سەم بە شێوەیە لە شێوەکان ینی بناوی ئەوەی کە ئەمە بیدەعە و جۆرێک لە جۆرەکان لەگەڵ تا شتێکی تازەی هێنراوەتەناو دین. چون ام یعنی او خلق که اسلام ناناسه چون معامله لگل ام بابت آن بکه که زار مسئله چی جور گرتن لجیان و خوای پروگر دقی آد قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق بلاش چی او جوانیان و او رزق روز رزق روز ی خوش و بتامانی که خواب ببند کانی پیدا کردن چه قدر غیر کردن خواب با پرسیار کردنی نکولی لکرانو هل أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين أي أواني برواتان أواني اشتخو شوبة تامني خوا حلالي كردون حرامي ما كان وسنورشيني ما كان خوا سنورشيني خوش نعم بلام دبي ورياج بين فلسفة الروج أوا بريتيلا تانية بمادة مشاكل دنيجان ووأجل تمشاكل إنسان إنس إسلام دلش شيء بكرة لجيان ظلام لسر حسابي اخلاقو قيمو لسر حسابي برجوان لسار لسر حسابي حقي رشروط نبه لإسلام دا بوش دجي مترفين دجي إثراف وإسراف إصراف سكراوه شونك إصراف و إطراف واتا زيادة روي لسر حسابي بشخراوانا اللي دا إسلام دستي خلق دا گره لاصل ده شيء نازو نعمت که خوا دایناوه بو و بو مدکان داناوه وخای پرورگار همو بو بو خلق روا خلق لكم ما في الارض جميعا زانان ضلين زاناني اصول في قذ الام ايتها وات كده قد فرميو سخر لكم ما في السماوات وما في الارض جميعا منه هرچي لاسمانه كانو زيده هم بو ايو ميسر كردو اما دله بلگه لسرو كهيش هيشتي قد غنيه مگر دقيشي شرعي لسربه امزاوي جنابد امزا ديدا يا دوبوني فرح الشادي خوشيه كغشت سيرانو غرانك ومن لك تي بسن هنريكي دومي تازا كراوتو بتفصيل باسم لما مساله ياد بونكان باسم كردوان كبراستي او هنان هناني عادات بون عبادهت اكن ايادي لا داكون في غنبر دكينو علي صلاه وسلام، يادي الشوروده كينو يادي بدر دكينو يادي انفال دا روجان دذكرتو يادي شمياء اباران كهمي بلان بسر ما هاتون یادی ئەوانە دەکەی عێبراەت و پەنی لێوەرگگری خۆ نەستی ئاەتی لەسەر، وەدە کخمبی یامی لا ڕۆژەکانی خۆیانەوە بیرێنەوە کە بەڵی چا بەسەدا و یاخۆشیی چیان توش بووە. ئێمە ئەوانە هەمووی دەچێت بواری هەسوووکەوتەکانی خۆمانەوە، ئەسڵتەی دە ڕوااییە، تەماشای نێوە ڕۆکەکەی دەکەین، ئە تۆ چۆن یای ئەفاار دەکەیەوە چۆن یای چیمای باران دەکەیەوە. ئەگەر بەڕژ بەڵەک دیکەی بەشتی نا شەرئوی دکەی بۆ ئامانجیجی خراب دێکەکەوە خراپە، ئەگەر بە شێوەیە دیی بۆ چاوبستی خەڵکو و بالين بالين داني ناراز بخلق أوش تيجي خرابه بالين بلين ناراز بخلق ذي أجناء الأصل ده يا دوبونكه يا اللي دايبوني في غمار عليه صلاة والسلام شو عندك أيوة شعري وعد خبيني وك في غمار بري الرزي إخوة. ومن علومه علم اللوحي والقلمي. لبشي اللوح والقلم لا بشيء لزاني يا ريكاني في الله صلاة وسلم علم اللوح والقلم واتهرتي خوا اللوح ده نسيتي بشيء كله علمي في الله صلاة وسلم يعني في غمار الأخوات زاناتنا أجا هو هو ئەماگە تۆم باسی سیڕی پێغمبەردەەکە عالێ سەلات و سەسلام باسی ڕووشت و ئاکاری دەکەی باسی شێوەژانی دەکەی باسیەوە دەکە چۆن کۆمەلگای گۆڕی چۆن خەڵکی چاکرد خۆ ئەوە ئەو هەمووی ئامانجی شەرعی دەگرێتەوە بەڵێ لە سەدەمی پێم بەەر علیی سەلاتتو سلام نببوو. خۆ زۆشت ش نەبوو، ئایا کۆرربستن هەبووە کەناڵە ئاسمیانە هەبوون سیینار هەبووە خۆ پێشاندان هەبووە ئەوە نە لە بواری هەرسوو کەوتەکاندا مادام بەرژەەوەندی دێن نەدی و پێشوانی دقی شریعتیشژین هو بهرسكوتين يوان خمان اللبوري هرسكوتا كان ابنه تيمي رحمة خاله بيدله آه آه ناصر السعدي دله دله اللبوري هرسكوتا كاندا أصل دسكراوية كراوية ده بيبلجها بليزر بي قذغمون <applause> <applause> كبا توكو جت مويكا دينيتها مو أشترى دا تحريم دك ودين خاطو خانى قذغم الراسيل لدين تي غرفتي آه قرف حالي نبوني هي وباشان جۆرە کەسانان ناتوانین کارلیشی چاک لەگەڵ واقعیعەکەی خۆیاندا بکەن کە دێنن هەموو شتێک نیشانەی پرسیاری دەخەنەسەر و نەتیجە دەبن بەشتی چی نەویسترا و گۆشەگیرێن و کۆمەڵگای خۆیاندا. ئێمە باسی جۆرێک لە چێی ڕۆحیمان کرد بڵێ لە نێوان عقل و نەقلات دڵ چ جێگەی چی هەیە. وڵی مەحوی شعرییجی هەیە زۆر خۆش دیێڕێک دەڵێ. سەرکە هۆشێکی نەبێزرکە تاڵم بۆچ دڵکە جۆشێکی نەبێش و شەی بەتاڵم بۆچی. حقیقت ئینسان هەم دەبێ هۆشی هەبێ هەم جۆشی هەبێ. خی پەرگار عقلی داناوە بۆک ئسان پێی لە دەرچی حقیقەتەکانی پێ بکە دڵیشی داناوە بۆ ئەوی ئەو حقیقەتانی بە عقل دەرکتکردون بە دڵ خۆشت ب قوبوووریان بکەی پەسەندیان بکەی. وی زانایان دەڵێن ئیمان لە چوار بەشێک دێ دەرێککردنی بە عقلل براز دانان دوائي ورگرتن بضل و بزمان و زيبز جاكرني مكان اهلي تصوف و تزكية كاري زوري مثلا مثلا دلو اشواقي الروحي و دلو و ضل تزكية دبي و باك باق دبي تو و انسان الاخواني زيك دبي تو. او حقيقة هركاتيك انساني مسلمان عقڵێکی باشی نەبوو کە باش بە کاری بێنێ بۆی دەرچی حقیقەتەکانی پێ بکە هەم دڵێکی هەوڵی ندا کە دڵێکی پاک و چاچێ بێ هەم ئەو حقیقتانی کە بە عقلل دەرچی کردون بە د خۆشی بێن وۆ لێو خۆیدا جێگەیان بکاتەوە مسلمانێکی لا لا سنگگو و لاتەڵ دەردەچێت. فە لە سووفەکان تیا ئیشانەسەر عقللیان کردووە. ئاهلی تەسەوف بەداخەوەک زیاتری ئیشانە سەر دڵیان کردووە. بەڵام منهجي في غنبر عليه الصلاة والسلام هم إيش كذن لسرد عقل هم لسرد ضل وهم لسرد هم لا أنا كان أصلاً كام ماما بيان وايا أقر إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ما وفرماجتي في غنبر عليه الصلاة والسلام صلح صلح. ألا إن في الجسد مضغة إذا صلحت يا صلحت هر صلح الجسد كله إذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب بلام قلب, بل قلب ليردا ما بس في الديم معنى بإنسانه وتهم هم دماغه هم, دماغو. هم آآ آآ قلب يجذعته ليه ده وشي قلب دي معنوي إنسان يعني فعلا نجد دي معنوي كي إنسان شاقه ديكور كور الروالات كي شاق ده به هو جمان تدانية ليه ده وشي قلب كبي غمر عليه صلاة وسلام بكارينا دي معنوي إنسان ب بقوى إدراكية كشتي بيا درة دكا وبقوى إرادية كشتي بيا قبول دكا وبيا اما كاتب مسلماني متوازن من الزكاه كا بلال منهزي في غنبر عليه الصلاه <سؤال> والسلام <سؤال> منهزي قراني تما شاب كا خويا اركاني في غنبر عليه الصلاه والسلام شون بزكاة؟ يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة شوار يتلو عليهم آياته أو آيات كان إخوة همش دبي لبرشنا آيات كان إخوة دبي ويزكيهم وفي بعض الله وحياة ويعلمهم الكتابة والحكمة شريعته حكمة وترواش برزكان يعني في الذكاء أو بيندبة بعقله هو شوهة آه مسلمان هاو كاتيك پر ورده قرآن و روشوني پیغمبر اخوا علی صلاة و سلام پر ورده بي اگر ورد نا نبا تصوفي بطنه تواني مسلمان هاو سنگ پر ورده بكين نبا بوي اتجاهي سلفي بتنيا نبي اتجاهي عقلي بتنيا نبي اتجاهي فكري بتنيا حقيقه قران وسنه هم اوانه جوغلن لا لا دريا ولا سرچاوي قران وسنه او بو ايمان باش سر او سرچاوي بلا مسودج لو جوغلانه ببينين ايمان شي هادشي تراث وكلفو لتصوفه مو فريدين بو وكم لكتيب الرجال صالح من برو خاصون باسم كدو لبروي تولي هيج كسيك باغيك لبروي سيشوار اه ميوي جني بيوي هم باقي كرفضناه همو, همو ميوي كي هروها لبواري فكر اه عقلج دا غلطوا شطحاتو غلطوا بلطه لبواري سياسة دا انحرافات غلطه بل ناس يهرس تاريخ سياسة هم هم رفض كي دا كان بينين وخماني في دولة كين ويستاش شتي خماني بخين سر واشتخرا بكان إيش ك وكذا عفت عليه الزمن بكلك نايا

بلکه سویل ذکی په لام من تیمه قیرانی قي مسلمانان هر قیرانی ایمان او سیاست نه قیرانی ایمان قیرانی اخلاق قیرانی فکر قیرانی تګشتنه قیرانی رفتار او اکار قیرانی نکرانوي له قلب بیري جواز بیري برابر بر و دا خرایو د مارجيري بو بو قناعت کان خو کوم قيران ان شاء الله باسي ان شاء الله ل القيده هتو بفتيواني خو بس لو ايه قيران په معنا نه ګل وسه قیراناوي د نژين بوا بو ادبه او حدث إسلامك کدا فرمي ولله العزه ولرسول والمؤمنين او قران كده فرمي وانتم الاعلون ان كنتم مؤمن عجب اسلام الاخوارين ايه ل ګل قران او سنت دا كواتا ما وصار راسنا رويشتوين تبين كواتا بابنا شاك فابن بو لە کۆتایییا منەێ ئەگەر چی وەکۆڵی یەک جمدەەی کورتتیش بێت لە جناابی ماوە س علی باپیلوەری بگرم جناەت وەکو کەساەت ێککە خاوەنی ڕویااوجییان بینی خۆتیت تۆتەوێ چشتێکی تازەوە چ دەرەنجامیشی تازە لای هزری ماوەساعری باپیل هەیە لە ێستەکە ئەیوە کاری لەسەر بکە وڵی کاوکی بی زۆر شتهەیەۆ ئێمە بەششین لە جیهانی ئیسسلامی و جیهانی ئسلامی بەشێکەکە لە دنیای دیکە. من حقیق دێسە ناتوانم بە دێڕێک وەڵامی ئەوە بدەمەوە. من زۆشتم لە بەرنامەدا هەیە دەگوجییەوە شەر بخینە ئەو علق داهاتوو کە ئ من پێم وای چۆن ئێمە ئەوو قەیرانانە دەرباز دەبین هەم قیرانی ئیمان و ئەخلاق و فکر و سیاست و قەیانی بەژێماوی لە قآان و سونە و قەیانی بەجهێشتنی دین لە ژین کە خەتای خۆمانە ئەو چۆن لی دەربازە بین دەتوانینەوە لەئ بااسێکی خستخۆڵ ر کۆتا قسیت کە دەێر هەبێ من ماڵەوەی.وەڵام من شتێکی بەوە پێویستی بیزانم بێڵم هەروەکە هیوادارم موسڵمانان جارێکی دیکە بۆ تازەکردنەوەی ژینیان بگەڕێنەوە بۆ. باشتر تێگەشتنی دینیا زۆر سوپاس بۆ بە ڕێز مامەسااعی با پیر ئەمری کۆمەڵی سلامی ئۆوسپاس بۆ ئێوەی خۆشەویستسیشکە تا مختبیەری بەرنامەکەمان بوو وێ دەکەین ئەم بەنامەیە جێ سوود و زانیاری هەموولیەکتان بوو بێ و کاتێکشی پرسوودان لەگەڵ یا بردەێتە سەر سلااو ڕێزمان قوڵ بکەن تا بە یگەیشتەوەی شتتر هەمولاای بەخواست بێرم خواتان لەگەڵ ماڵتانناوە